هەموو کاتێ لە دەرچوون و بەدواداچوون و سەرپەرشتیکردن و سەردانیکردنی شوێنە گشتیەکانا بەردەوامن بە پێی زانیاریی وەرگیراو لە بە سوپاسەوە لە بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی بەڕێوەبەرایەتی بە تایبەتی ئاسایشی سەرچنار ئێمە دوای ئەو زانیاریە کەوتین و لەسەر زانیاریەکانی ئەوان ئەم حاڵەتەی لێکەوتەوە کە لە ماڵێکدا بە نایاسایی گۆشت سەربڕاوە بە دوور لە ڕێنمایەکانی ڤێتەرنەری و تەندروستی کە پێویستە ئاژەڵ بچووک یا گەورە لە کوشتارگەکان لەو کوشتارگە یاسایی و فەر ڕەسمیانەی کە حکوومەت ئەیان ناسێت لەوێ سەربڕینیان بۆ بکرێت بەڵام لە ماڵا سەربڕینی بۆ کراوە لەگەڵ ئەوەش دەست گیراوە بە سەر بڕی 164 کیلۆ 184 کیلۆ گۆشتی هەندی بەستوو قەدەغەکراو بەپێی یاسا و ڕێنمایەکانی وەزارەتی کشتوکاڵ و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئەم گۆشتە نابێت بەکاربێت، بەڵام گومان لەوە ئەکرێت کە ئەمە گۆشتە تێکەڵ بە گۆشتە فرێشەکەی تر بکرێت کە هەم ئەوەیان ناتەندروستە و بەپێی ڕێنمایەکانی ڤێتەرنەری و تەندروستی سەرنەبڕراوە هەم ئەمەشیان بە ڕێنمایی و بە یاسا قەدەغە کراوە بۆیە ئێمە ئەو شوێنەی کە گۆشتفرۆشی ئەمە ماڵی ئەو ئەو کەسەیە کە محلێکی یاخود شوێنێکی گۆشتفرۆشتنیشی هەیە شوێنەکەی داخراوە دوکانەکەی داخراوە و ئێرەش ئەم بابەتانە دەستی بەسەرا ئەگیرێ ئەبرێتە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی بۆ مەبەستی لەناوبردن و دواتریش ئەم کەیسە لە ڕێگەی بەشی یاسای قایمقامیەتی سلێمانی و ڕێکاری یاسایی بەرامبەری ئەگیرێتە بەر. ئەو ڕێکارە یاساییە چییە بەرامبەری ئەگیرێتە بەر؟ ئەوە دوای لێکۆڵینەوە دەرەکەوێ، ئێمە ئەیدەین بە بەشی یاسا بۆ ئەوەی کە وردەکارییەکانی تەواو تەواو بکرێت، ئەو کاتە ئەزانین ئەنجامەکە چی بێت.